هێشتنەوەی وێنە ڕەش و سپیەکان، هێشتنەوەی وێنە کۆنەکان گرنگیەکی زۆر گەورەی هەیە لە ئێستادا بۆ زیندوو هێشتنەوەی مێژووی شارەکە و بۆ زیندوو هێشتنەوەی وێنە کۆنەکان و کۆکردنەوە و پاراستنی وێنە کۆنەکانی شاری هەڵەبجە. لە ئێستادا پڕۆژەیەک دەخرێتە بەرباس کە بۆ کۆکردنەوە و پاراستنی وێنە کۆنەکانی هەڵەبجە. وەک دەزانین کە پارێزگای هەڵەبجە چەندین کارەساتی گەورەی بەخۆوە بینیوە و یەکێک لە کارەساتە گەورەکان شانزەی سێیە کە شانزەی سێی 88 کە کارەساتێکی گەورە بوو بەسەر شاری هەڵەبجەیا هات، بەڵام هەندێک لە وێنەکانی ئەو پارێزگایە بەهۆی ئەو کارەساتەوە کە ڕووی لەو پارێزگایە کردووە بەداخەوە ڕوویان لە ناوچوون کردووە و ئەلبوومەکان فەوتاون، بەڵام لە ئێستادا دووبارە هەوڵی ئەوە ئەدرێت کە وێنەکان بە تایبەت وێنەکانی ئەو کارەساتە گەورەیە کۆبکرێتەوە و بە دۆکۆمێنت بکرێت. میوانداری زۆر بەڕێزان مامۆستا کۆچەر ئەنوەر میرزا نووسەر و مێژوونووسمان کردووە کە بەڕێزیان ئەرکی کۆکردنەوە و پاراستنی وێنەکانی لە ئەستۆ گرتووە، بێگومان پرۆژەکە بە چەند کەسێک بەڕێوەچێت، بەڵام بەڕێزیان ئەرکی زیاتری پرۆژەکە ئەگرنە ئەستۆ. مامۆستا کۆچەر بانگێشتی ستۆدیۆکەین، فەرموو. بەیانتان باش. بەیانی باش مامۆستا. بەخێربێی مامۆستا گیان. بەخێربێی مامۆستا، فەرموو. دانیشن عەفوەن. بە هیوای باشی بەڕێزت ئێمەش باشین شکور. سپاست دەکەین. بەخێربێی مامۆستا گیان. سەرچاو. ئەوی چاو خۆش بێ. زۆر بەخێر. سڵاوت لێبێ مامۆستا بەخێر بێیت. سڵاو لە بەڕێزتان باشم. مامۆستا با بەوە دەست پێ بکەین بە گرنگی ئەم پڕۆژەی بەڕێزتان و چۆن بیرتان لەوە کردەوە کە ئەم پڕۆژەیە دەست پێ بکەن و لەو ئەلبوومەشەوە دەست پێ بکەین کە بەڕێزتان هی ڕووداوی شانزەی سێی 1988 کە بەسەر پارێزگای هەڵەبجەیا هاتووە. سەرەتا زۆر سوپاس بۆ بەڕێزتان و زۆر سوپاس بۆ کەناڵە بەڕێزەکەشتان. دیارە من ئەمەوێ بگەڕێمەوە سەرەتا، زۆر جار خەڵک پێم ئەڵێ لە چاوپێکەوتنا پێشکەشکارەکە پرسیارێک لەکات تۆ وەڵامی کێتەوە، منیش ئەمەوێ بگەڕێمەوە ئەسڵی بابەتەکە. لە ڕاستیا هەڵەبجە کاتی کیمیاباران کە ئێمە کیمیاباران کرا، ئەو کات ئێمە کە دەرچوین تەنها خۆمان دەرچوین، ڕەنگە تاگوترا من یەکێکم لەوانەی کە ئەو دۆلمەی کە لە بەرچاوی بەڕێزتانە ئیسە لێرە، تاقە شت کە لە خەیاڵم بوو لەو دۆزەخا، دایم ئەڵێم لەو دۆزەخا کە ئێمە تیا دەرچوین، من تەنها ئەم دوو ئەلبومە خستە بن باڵم و ئەمزانی قیمەتی ئەم هینانە چی. بەڵام خۆتان ئەزانن لە حاڵەتێکی ئاوا هەموو کەسێ خەیاڵی لەم لە گرنگی ئەم وێنانە نییە، ئەم وێنە کۆنانە بە تایبەتی. هەر خەیاڵی لەوەیە گیانی خۆی دەرباز کا و گیانی. ئەلبۆمێکیان لە بەڕێزت وەرگرم بە یارمەتی ئەمە هەر ئەمە هەر عەینەن ئەلبومیشە، یانی ئەمە تەقریبەن 40 ساڵ ئەم ئەلبومە هەر خۆی نەگۆڕاوە ئەلبومەکە. ئەمە جاران هەبوو قسەکەی جەنابت، ئێستا ئەمانە نەماوە. ئەوە فەرموو. کاتێک کە لە ئێرانەوە گەڕاینەوە بۆ هەڵەبجە بۆ ئەوەی هەندێک کەلوپەل و پێداویستەکان ئەوی کەماوە دەربازی کەین لە حکوومەتی ئێرانی یارمەتی داین، هەرچ کۆڵانێ ئەچووم سەرم ئەکرد بە هەر ماڵێکا، بە تایبەتی دراوسێ و هینەکانی خۆمان ئەلبوومەکانیان دەرهێنام و ڕەسمەکانیان دەرهێنابوو، یەکە یەکە دڕابوو فڕیان نابووە کۆڵانەکە. دواجار لە هەموو هاوشارەکان کە ئەمبینی لە شوێنە جیاوازەکان پرسیارمە کرد، ئەوانیش ئەیانوت ئێمەیش بە هەمان شێوە ئەلبوومەکانمان دەرهێنرا و ڕەسمەکانمان دەرهێنرا و دڕێنرا و لە کۆڵانەکانا فڕێدراوە. ئەمە هەر لەو کاتەوە ئەمزانی یانی ئایا ئەم ڕەسمانە بە ئامانج کراوە؟ دیارە ئەوە شتێکی هینە ئەبێ لێکۆڵین لەسەگە بۆ ئەلبوومی هەڵەبجەیەکان بە ئامانج کرا، چونکە ئەمە سودفە نییە، ماڵێک نییە، دوان نییە، دە نییە، تەواوی ماڵەکان، زۆرینەی ماڵەکان، با بڵێین زۆرینەی ماڵەکان، ئەمە ینی بۆ مێژووی ئەڵێم و شاهیدم هەیە، هەرچی هەڵەبجەیی لێوا بوون کە گەڕاینەوە دوای چەند هەفتەیە، دوای مانگێک کە چووینەوە هەڵەبجە، یەکە یەکە ئەلبوومی ماڵەکانمان دەرهێنابوو، هەموویان مامۆستا ئەکرێ بڵێین ئەمە بۆ هۆکارێکە بۆ ئەوەی کە ویستوویانە لەگەڵ ئەو کارەساتە گەورەیە مێژوو و بەڵێ. تەواوی شارەکە لەناوبەرن؟ هەمان لە ویستویانە هەم جەستەی شارەکە هەم مێژووی شارەکە لەناوبەرن، ئایا ئیتر لە ڕێگەی پیاوەکانیانەوە بە جۆرێک لە جۆرەکان هەمتر هاتوونەتەوە هەڵەبجە، لە کوێوە هاتوون ئەمانە، ئەمە هەمووی کۆمەڵێ لێکۆڵینەوەی ورد و ئەوەی ئەوێ کە لەسەری بکرێت. بەڵێ. من لەو لەو زەمەنەوە خەمی ئەم ئەوەی کە ماوە تەمان. ئەوەی فۆتا فۆتا ئەو بەرنامەی کاک ئاسۆمە بینی خوا ئەفریکا بەردەوام سەیرەکەم ئەو بەرنامەش کە هەیە وێنەگرافی هەر سەیرەکەم دایمەن حەزمە کرد بیرم لەوەم خۆزگایە شتێکە بواە ئێمە لە 40 و 50 و 60ەکان و خێزانمان زۆر هەیە ینی لەگەڵ سلێمانی هاتوونەتە سلێمانی. 50، 60، 70 بە بەردەوامی خێزانمان هەیە و لە سلێمانی جێگیر بوون. ئەم خێزانانە کە لە جێگیر بوون پێش کیمیایەکە ئەلبوومی زۆر زۆر جوان و پڕ بایەخ و پڕ بەهایان هەیە کە هەمووی مێژووی هەڵەبجە ئەگێڕێتەوە. جگە لە بەگزادە جافەکان کە لە زووە چوونەتە بەغا چوونەتە خاریج ئەمانەش بۆ خۆی ئەرشیفێکی زۆر زۆر گەورە و زۆر زۆر وەکو ئەڵێ عەزیمیان هەیە بە عەرەبی. لەبەرئەوە بیرم کردەوە من بیرم لەوە نەکردەوە بە حەقەت بەرنامە چونکە ئەزانم دواجار بەرنامە بەرنامەیە و ئەمەی کاک ئاسۆش و ئەمەی ئەم کاک بەرزانیش ئەگەر بە جۆرێک لە جۆرەکان کاری ئەرشەفەی بۆ نەکرێت هین نەکرێت دواجار هەر وەکو بەرنامە ڕەنگە ڕسمەکانی ئەو خێزانە خانی خەڵکی سلێمانی بفۆتێ ئەمە هەر لە خەیاڵ مابوو ئەمزانی ئەمە پرۆژەی گەورەیە پێویستی بە پاڵپشتێکی گەورەی مادی ئەوێت بە ستافیش ئەکرێت. خۆشبەختانە لەگەڵ هاوڕێ و برای خۆشەویستم کاک ئاسۆ حاجی محەمەد بامۆکی لە 26 مانگە دانیشتێکمان کرد وتم من شتێکی وام هەیە پرۆژەیەکی وام هەیە ئەو وەکو هەمیشە قەت یعنی یەکێکە لە پاڵپشتە گەورەکانی یعنی یەکێکە لەو کەسانی کە دەستێکی زۆر گەورەی هەیە لە ئاوەدانکردنەوەی هەموو شوێنەکانە بە تایبەتی هەڵەبجە ڕاستەوخۆ وتی من ئەو پرۆژەیە لە ڕووی مادیەوە هینەکەم پاڵپشت دەکەم ئیتر ئەوە بۆم ڕۆژی جەژن بوو چونکە ئەو خەمەی کە من لە چەندێکی ماوەیەکی زۆرە لە کۆڵم ناوە تقریبا لە خەم ڕەقسی ئەبێ ئیتر ئێمە وردە وردە ئیش لەسەرەوە بکەین چۆن ڕسمی هەموو ئەو ڕسمانەی کەماون ڕسمی ئەو خێزانانی کەماون چۆن وردە وردە کۆیکەینەوە میکانیزمەکان چییە چی لێ بکەین دوایی کام ڕەسمانە مەسەلەن نرخی مێژوویی زۆر گرنگیە بە چاپی بگەین بۆ ئەی بمێنێتەوە ئەمانە هەموو ئێستا پرۆژەکەتان لە چ قۆناغەکە مامۆستا؟ لە ڕاستی پرۆژەکە ئێمە لە قۆناغی سەرەتای ئێستا ئێمە ستافێکمان ستافێکی دوو کەسیمان جارێ دروست کردووە مامۆستا ئاواتی عومەری ڕەسام کە عومەرێکێکە لە وێنەگرە زۆر دێرینەکانی هەڵەبجە بەداخەوە خێزانەکەیان هەموو شەهید بوون کاک ئاوات و خوشکی دەرچوە کاک ئاواتیش بەردەوامی یاوە بە ئیشەکەی باوکی لەسەر جادەی مۆلەوی هەر دوکانێکی وێنەگری هەیە لە دوای 88 لێرە لە سلێمانی ئەو ئەزانم ئەو شارەزا هەیە و هەندێک لە ئەرشیفەکانی هەڵەبجەیش هەم لای باوکی ئەو هەم لای هەندێک لە وێنەگرەکانی کەمان کە وەختی خۆی لە هەڵەبجە بوون ئێستا ماوە جا پێشنیازم بۆ کرد کە ئەو بێتەنە چونکە پێویستم بەو جۆرە توانایە وتم ئێمە خەریکی ئیشێکی ئاواین و ئانە قەرار بوو لێرەش بێ بەهۆی ئیشی تایبەتەوە نەیتوانی بێ وتم ئێمە یتە ئەم ئیشە و بیرۆکە و خەیاڵ و خولیای منەوە من خۆم ئەمە بە خۆبەخشیەکەم بەڵام دیارە کە ستافێک گەیانم ستافەکە ئیلا بێ ناکرێ خەڵ من بە خۆبەخشیەکەم خەڵ بە خۆبەخشی نایکە ئەو ستافە لە هەر بەڕێزێک بێ ئەبێ کاتی خۆیانی پێ بەخشن ئەبێ لە ڕووی مادیەوە پاڵپشتی بکرێن وتی منیش دێم وەکو تۆ وەکو خۆبەخش یەم ئێمە پێویستمان بە چەند کەسێکی تەکنیکی کە هەیە لە ڕووی تەکنەلۆژیەوە بۆ ئەوی میکانیزمی ئیشەکە ئەلبومەکان چۆن کۆکەینەوە چۆن بە دیجیتاڵی کەین لە سەرەتا دواجار بکەینە باسی چاپ و ئەمانە. بەڵێ مامۆستا ئەم ئیشە پرۆژەیەکی گەورەیە و بە یەک کەس و بە دوو کەس ناکرێت بەڕێزتان ئەرکتان کێشاوە ماندوو ئەبن لەگەڵیا بەڵام چەند کەسێکی تریشی پێویستە کە ڕەنگە ئەو وێنانەی لای ئەوان دەسەکەوێت لای کەسێکی تر نەبێت چۆن بانگێشتی ئەو کەسانەشەکەن بۆ ناو پرۆژەکە کە ڕەنگە هەندێک لەو کەسانە لە ئێستا لە دەرەوەی وڵات بن؟ ئێمە ئیستا هەر یەکێک لە ئامانجەکانی من کە ئەم بە سوپاسەوە ئێوە بۆ ئەرکە هەستاون لەم پرۆگرامە بەشداری بکەم لێرەوە بانگەواز بۆ تەواوی خێزانەکانی ئەوانەی هەڵەبجەیەکانەکەم لە لە دەرەوەی وڵات لە ناوەوەی وڵات. لە هەر شارێکی کوردستانن هەر وێنەیەکیان هەیە ئێمە بە ئەمانەتەوە ئەم وێنانە وەرەگرین کە وەرمان کرد دوای ئەوە کە scan من خۆم زەمانیەکەم وە هەرچی هەڵەبجەیی بێ من ئەناسێ و بنەماڵەکەیشم ئەناسێ چونکە وێنە نادرێتە دەست من تەئکیدم هەموو کەسێ متمانەی پێ ناکرێ وێنەی خۆتی بەیتێ بەس من دڵنیام خەڵکی هەڵەبجە متمانە بە ئێمە ئەکا وێنەکانی خۆیان ئەیەن بە ئێمە ئێمەی scan یەکەین دوای scan کردنەکە وەکو چۆن وەرمان گرتووە ئاوا ئەیخەینە خزمەتیان و پیشان ئەڵێین لە کوێ کینەکان بۆ تەبعەن شوێنێ بێ ئێمە شوێنێکمان هەبێ و شوێنێکی دیاریکراومان هەبێ بۆ ئەوەی خەڵک پەیوەندیمان پێوە بکا. ئێمە خۆیشمان خەڵکی زۆر ئەناسین بە تایبەتی ئەو بنەماڵە هەڵەبجانەی کە لە زۆر زووەوە لەوەکا 50 60 ساڵ لە سلێمانیان هەمویان ئەناسین ئەچینە یەکە یەکە ماڵەکانیان و ئەلبومەکانە هەڵێن و تاکو ئیستا من کۆمەڵی ئەلبومی وام هەڵاوتە کە دانیشی بەلای هەر حەز ناکەی بەجێی بێڵی با باشە مامۆستا ئێستا کۆمەڵێک لە فۆتۆکان نەبینین هاوکات لەگەڵ گوێگرتن لە وتەکانی بەڕێزت ئەم وێنانە وا بوو کە هاوکاریەکان بە ئاسانی لەگەڵ جەنابتا بڕوات وا بوو کە ئەگەر داواتان لە خێزانێک کرد ئەوان زۆر بە ئاسانی هاوکارتان بن؟ ئەوە باش تێنەگەشتم بەس ئەوە ئەو وێنانەی یەک دوو خێزانی بەڕێزە کە چوومەتە ماڵیان یان یەکیان خۆی بۆ مێناوە یەکیان ئەلبومی تایبەتی مامۆسا حەمەعەلی حسین بانەیە کە یەکێکە لە مامۆسا دێرینەکانی هەڵەبجە و کوردستانە لە شەستەکانە ئەوە هاتۆتە سلێمانی خۆشببختانە ئەلبومەکانی وەکو چۆن مناڵێک وێنەکانی ئەپارێت خۆزگەی بینی مامۆسا حەمەعەلی تقریبا موالی چلە لە لە شەست تا هاتۆتە سلێمانی خۆزگە ئەیبینی خۆی پیاوێکی زۆر مرەتەبە خۆزگە ئەیبینی چۆن بە نازداری ئەو وێنانەی پاراستووە باوەڕ کە ئەو وێنانەی کە ئەیبینی ڕسمی وا وێنەی وایە 60 ساڵ عمرێتی و ئەزانێ ئیسە گیرا ئاوا پاراستوویەتی ئەو وێنە ئەوە هەندێک لە وێنەکانە وێنەی کۆمەڵی وێنەی کێش کە بۆیە بەڕێزم ناهی ماڵی حاجی عەبدوڵایە، حاجی عەبدوڵا یەکێکە لە کەسایەتیە ناودارەکانی هەڵەبجە کە هەندێک لە وێنەکانیان هەندێکیان بەداخەوە ئەوە لە کیمیابارانەکەی هەڵەبجە بووە بە قوربانی و لە نێو چوون، بەڵام هەندێکیان پارێزراون کاک نارۆی کوڕی بۆی هێنام ئێمە ئەوانشمان scan کردووە ینی تۆزێ ئیشمان کردو بەس ئێشتا ئێمە ڕێوجێ دانەمەزراوین وەکو. کاتە هاوکاری زیاترتان پێویستە لەلایەن ئەو خێزانانەی کە فۆتۆکانیان بەڵێ بەڵێ ئەو خێزانە بەڕێزانە هاوکاریمان ئەکەن و زۆرێکیشیان بە تەلەفون و بەوە تەلەفونم بۆ ئەکەن چۆن بۆت بنێرین ئایا بە تلیگرام دایمەن بە تلیگرام و بە تەکنەلۆجیا نابێ ئێمە ئیلا ئەبێ ئەوانە هینە ئەسڵەکەی وەرگین نوسخە ئەسڵەکەی وەرگین و لەناو ئەلبومەکە دوای scan ی کەین و وەکو خۆی بۆیان بگێڕینەوە، بەڵام ئەو هینانە داوا لەو خێزانە بەڕێزانە ئەکەم وێنە تەنها بەس نییە بۆ هینە ئەبێ زانیاری لەسەر وێنەکە هەبێ زانیاری لەسەر وێنەکە کۆمەڵێ شت زۆر گرنگە یەکەم ساڵی ئەو وێنەیە لە ساڵی چەند ناگیراوە یعنی ئەمە یەکەم ئەوە ئەبێ ئەگەر نەژوێ ئەبێ ساغ کرێتەوە بە تەخمینی بڵێ اینجا ئەو کەسایەتیانەی کە لە ناو وێنەکان اینجا شوێنی وێنەکە ئەگەر بۆنەی وێنەکە بۆنەی هەیە بۆنەی وێنەکە بە چ بۆنەیەک ئەم وێنەیە گیراوە هەڵەبجە ڕسمی زۆر عەزیمی هەیە ئیشەڵای بینن تاوان لە بەگزادەکانی جاف و من لە 20 لە نۆزدەکان و هەژدەکان و ئێمە هێنین کاری لەسەر ئەکەین و پێشتریش ئەگەر هەبێ. بەڵێ مامۆستا سەبارەت بە تام و چێژی ئەم وێنە کۆنانە لە account ی بەڕێزت شتێک شتێکت پۆست کردبوو بابەتێکت پۆست کردبوو کە چوویتەتە ماڵێک لە ماڵەکانی سلێمانی کە ئەسڵ خەڵکی هەڵەبجەن و چاوەڕێی ئەوەت کردووە کە ئەلبوومەکە بێت کە ئەلبوومەکەیان هێناوە سێ کاتژمێر بە دیار ئەلبوومەکەوە بوویت و سەیری ئەلبوومەکەو کردووە ئەگەر باسی کە وێنانەمان بۆ بکەیت. باوەڕکە ئەو ئەو مامۆستا بەڕێزم مامۆستا حەمالی پەروەردەکاری زۆر گەورەیە لە سلێمانیشا ناسراوە ئەلبومەکانی هێنا مامۆستا جوانی خێزانی مامۆستا ئەژی لە مامۆستا دێرینەکان ئەوانە ماڵی ئەوەنە خزم ئەوەنە شتی هێنا کاگاواتم لەگەڵا و خزمی کاگاواتە کاگاوات عومەری ڕەسام ئەوان ئەم دوو سەعات هەر دانیشین من ئەلبومەکان لەوەرە هەر سەیری هەر سەیری ئەوەنەم نەزانی سێ سەعات تێپەڕی ئەوان هەر خەریکی وتیان وتیان ئێم هەر شتە خوێن و تۆ وتم کاکە من نەهاتم لە خواردنی من ئەمەیە من هاتووم وێنەی وا هەبوو تقریبا پێنج دەقە شش دەقە لە سەری ئەوە سام ینی کاگاوات کە خزمێتی مەسەڵەن هەفتانە سەری لێ ئەڵێ من وێنەم پیشانەوە کاگاوات ئەمە تۆ وێنەگری ئەی باوەڕکە چەند جار سەیری ئەو ئەلبومانەم کردو من ئێشتا چونکە تۆ بە دیقەت سەیرەکە ئێشتا من وەک وایە ئەو ئەو ڕەس ئەو وێنەیەم هەر. نەبینی بێ. چی ڕاتی ئەگرت لە وێنەکانا یان لە وێنەکانی دیکەشا کە بەردەست ئەبێ بۆ بەڕێزت؟ چ خاڵێک هەیە کە ئەمەنە وات لێکات بۆ نمونە پێنج شەش دەقە بە دیاریەوە ئەزانی ئەو خاڵەی کە ڕەنگە ئەو خاڵە هەیە کە ڕەنگە ئەبێ لە هەموومانە هەبێ بەداخەوە کە نییە. نرخ زانینی شتەکان هەموو شتێک کە لە تاکی ئێمە بەداخەوە بە گشتی حورمەتم هەیە سڕاوەتەوە بە تایبەتی وێنە وێنە بەشێکی گرنگی مێژووە بە بێ وێنە یعنی وێنە ئەتوانێ زمانی ڕاستەقینەی گێڕانەوەی مێژووە ئەگەر تۆ هەر شتێکت بێ بۆ پاڵپشتی بۆ ڕاستکردنەوەی ئەو شتە ئەگەر وێنەت هەبێ یەکسەر هەمووی باوەڕت پێکا ئەگەر وێنت نەبێ بەس نووسین بێ من ئەتوانم هەموو بە هەموو جۆرێ نووسین بنووسم چونکە نووسین مصداقیت نییە نووسین خەیاڵە زمانە حورمەتم هەیە ئەگەر خوا نەخواستە من کەسێکی ڕیاکار بووم کەسێکی درۆزن بم بەو جۆرە بە چۆنم بوێ من ئەنووسم بەڵام ئایا ئەتوانم بەم نووسینانە کە خەڵک بزانم من خوا نەخواستە ڕیاکار و ئارم بەم نووسینانە خەڵک قەناعەت پێ بکەم نە بەڵام ئەگەر من وێنەم پێ بوو ئەمە ئەمە وێنەکەیە ئیتر تەواو و لە حەتا لە یاسایشا وێنە بەهێزترین بەڵگەیە لەبەر ئەوە دایمەن ئەڵێم مەسەلەن ئیستا لە زۆربەی شارەکان ئیش دەستەی ئینسکلۆپیدیا ئەکەن بەڵێ. و پارەیەکی زۆر خەیاڵی بۆ تەرخان ئەکەن ئینسکلۆپیدیا شتێکی باشە ناڵێم شتێکی خراپە بەڵام ئینسکلۆپیدیا هەر کاتێ بێ نووسرێتەوە کێشە نیە چونکە نووسینە بەڵام ئەم وێنەیە ئەم وێنانە هەمویان بینە هەموو شارەکانی کوردستان من هەموو کوردستان واسەکەم لە داهاتوە لە ناوەچن بە سلێمانی هەولێر ئەوانەوە چونکە ئەمە من ئەمرم ئەکەوێ دەست مناڵەکەم مناڵەکەم پەروەردەی کەیە خۆ ئەگە مناڵەکەشم باش پەروەردە کردبێ تۆزێ بیپارێزێ ئەکەوێ دەست مناڵی مناڵەکەم دەوەخوا مناڵی مناڵەکەم نرخی ئەو وێنانە نازانێ هەرچ مناڵەی خۆشم نرخی ئەو وێنانە وەکو خۆم کەواتە نازانم. پێویستی بەوەیە ئەرشیف کرێ. زۆر پێویستی بەوەی ئەرشیف کرێ و ئەوە کاتێ کە لە سلێمانیش کرا بە هیوام یعنی لە سلێمانیشە ئەوە یعنی ببێ بۆ مێژوویەک بۆ ئێمە کە ئەمە یەکەم هەنگاو ئێمە لە هەڵەبجۆ ئێنێ سلێمانی چاومان لێ بکە هەولێری چاومان لێ بکە دۆکیش لە وەکو ئینسکلۆپیدیان کردو ئەمە لە ئینسکلۆپیدا زۆر گرنگترە بە هیوام بزانن document کردنی وێنەکانی وێنە مێژوویەکانی شارەکان لە ئینسکلۆپیدا چونکە وەکو ئینسکلۆپیدا هەر زمانێ بێ ئەنووسرێتەوە کێشەی نییە زانیاری و تۆ کۆیەکەی تۆ لەسەر شتەکان هەر نەوەیەک بێ ئەتوانێ ئینسکلۆپیدایەک لەسەر سلێمانی لەسەر هەولێر لەسەر هەڵەبجە بنووسێ بەڵام وێنەکەی کە فەوتا دنیایەک وێنە ناگێڕێتەوە. جا بە تایبەت ئێستا کە بەداخەوە ئەم ئامێرە زیرەک و مۆبایلە زیرەکانە وایان لێ کردووین ئیتر کەس بەلای وێنە کاغەزیەکانا ناڕوا هەمووی لەناو مۆبایلەکەیا هەڵی گرتووە. بەڵام وێنە کاخەزیەکان تامی زیاترە. هەر زۆریش. ئەوە جگە لەوەی ئەم ئەم نەوەیە ئەوە ڕاستە فەرموویت ئەم نەوەیە لە داهاتووە ئەگەر مەسەلەن حساب نەوەیەکی بێ مێژووی ئەبێ لە ڕووی وێنەوە چونکە دواجار هەموومان بەم مۆبایلە وێنە ئەگرین بە حسابی خۆمان لە دووسێ شوێنە هەڵیگرین بەڵام دواجار هەمووی هیچ چینێکی نییە هیچ زەوانەتی نییە ئێمە وێنەمان لای عمری نزیکەی 100 ساڵە ماویش. بەڵێ مامۆستا ئەم وێنانە ئەتوانرێت لە داهاتووشا وەکو توێژینەوەکان سوودی لێ ببینرێ و بەڕێزتان لە ئێستادا خەریکی ئەوەشن کە وێبسایتێک دروست بکەن تاکو ئەم کارانەی تیا جێ بکەنەوە تا ئەم وێنانەی تیا جێ بکەنەوە تا لە داهاتووە بۆ توێژینەوەکان سوودی لێ ببینرێت ئەگەر باسێکی وێبسایتەمان بۆ بکەیت مامۆستا. باسی وێبسایتەکە کەم بەڵام میکانیزم ئیشەکە بۆ ئەوەی هەر بۆ ئەوەی کە بەڵێ. بە دوای هەنگاوەکانی ئێمە ئەڕوا ئێمە بەرنامەمان وا دانەوە هەر خێزانی بەڕێز ئەم ئەلبومە وەرەگرین ئەم ئەلبومەی لێ وەرگین وێنەکانی ئێنێ دەرەوە scan یەکەین زانیاری تاوی لەسەر نووسین ڕێک ئەلبومێکی بە دیجیتاڵی بۆ دروستەکەین یعنی لە ئەلبومێکی بە دیجیتاڵی بۆ دروستەکەین و تەوا وێنەکەی دائەنێین و تەواوی زانیاری لەسەر ئەنووسین کاتێ ئەوەی کە بەڕێز وت کاتێک کە ئەمە ئەمە تەمەن ئەگەر عمر باقی بێ ئەوەیش ئەگەر منیش نەمان بەیمە ئەوانەی دوای خۆم لەسەر ئەوەکە بڕۆ لەسەر بیرۆکەکە بڕۆ کە ئەمە تەواو بوو دیجیتاڵکردنەکە تەواو بوو لە ڕەنگە چەند ساڵێکی پێ بچێ کاتی زۆری ئەوێ ئەمە لە وێبسایتێکا ئەبێ دانرێ هەموو کەسێک کە بێ توێژینەوە لەسەر مێژووی هەڵەبجە بکا بگەڕێتەوە بۆ ئەو وێنانە ئێمە بیخەینە بەردەستی جگە لەوەی ئەو وێنانە وەکو وتم ئێمە هەندێکیان چونکە وێبسایت و من قەت قەناعەتم بە تەکنەلۆژیا نیە وێبسایت تیژ بێ نازانم هاکیەکەن نازانم چی ئەکەن. لەوەکە شتێکی لێ بکەن و شتێک دابێ ئەم وێبسایتە بڕوات. بەڕێزان حەزتان لێیە ئەلبوومێک بێت و ئاوا بەدەستەوە بێت؟ ئەبێ ئەلبوومێکی وا ناڵێن هەموو وێنەکانی هەڵەبجە، ئەو وێنانەی کە نرخی مێژوویان هەیە لەوە کە بە 10 بەرگ بتوانین 10 بەرگ 12 بەرگ تەواوی ئەو وێنانەی کە نرخی مێژوویان هەیە لە هەڵەبجە چاپی کەین و ئیتر کە چاپ کرا مەترسی لەناوچوونی باش مامۆستا کۆچەر وا هەیە بە پێی ئەوەی کە لە هەموو وێنەیەک جەنابت دەقیق سەیری ئەکەیت ورد ئەبیتەوە بۆی خاڵێکی تایبەت خاڵێکی جیاواز لەسەر کەلتوری دانیشتوانی هەڵەبجە لە بەتایبەت کۆنە لەسەر بۆنەکان لەسەر کەسایەتیەکان بۆت دەرکەوتبێت؟ ئەزانی چۆن وێنە هەمووش ئەوە لەو وێنانەی مامۆستای گەورەمان مامۆستا حەمە عەلی حسێن بانەیی وێنە زۆر شتێ بۆ ئەگوێزێتەوە یەکەم شێوە ئەو خانووی کە لەو زەمانە بووە چۆن بووە لە خانوویەکا دانیشتووە ئێستا خانووەکانی هەڵەبجە هەمووی تێک چوون کاتە من سەیری ئەو وێنە ئەکەم باڵەخانەیەک و خانوویەکی دوو قاتی جوان و بە ترازێکی جوان کراوە ئەزانم لە هەڵەبجە خانوو بەم شێوەیە دروست کراوە باشە جلوبەرگی ئەو کەسەی کە وێنەکەی گرتۆ لەو زەمانە جلوبەرگی ئەو زەمانە زۆر جیاوازە لە جلوبەرگی یانی یان لە ڕووی حتا ئەوانەی کە دیزاینی جلوبەرگ و ئانە ئەکەن ئیلا ئەگە بیانەوە بگەڕێنەوە بۆ دیزاینێکی جلوبەرگی کۆن ئەوێ بگەڕێنەوە بۆ وێنە کۆنەکان ئەگەر یەکێ بێ بینایەکی تازە عەفو بینایەکی کۆن لەسەر شێوازی کۆن بکاتەوە خۆ بە خەیاڵ ناکرێەوە. ئیلا ئەبێ بگەڕێتەوە بۆ وێنە کۆنەکان بۆ نمونە ئیسە ئێمە بە سوپاسەوە برای گەورەمان کاک ئاسۆ بڕیاری داوە ماڵی پاشا بکاتەوە ئێ خۆ ماڵی پاشا بە خەیاڵ ناکرێ ماڵی پاشا ئەبێ یەکەم شت پشت بەو وێنانەم بەسی کە ماوەتەوە لە لە لای ئەو بەڕێزانێک کە وێنەی ماڵی پاشایان لایە ئەگەر زۆرترین وێنەی ماڵی پاشامان لابێ ئەتوانین باشترین باشترین شێوە ماڵی پاشا دروستکەین و ئەگەر خوا نەخواستە ماڵی پاشامان وێنەی ماڵی پاشامان لا نەبێ هیچ ناتوانین بگەڕێنەوە بۆ ئەسڵی ماڵی پاشا چونکە ماڵی پاشا وەکو مامۆستا عەبدولڕەقیب یوسف ئەڵێ ئەڵێ لە هەموو عێراقا نمونەی کەمە دایمەن ئەڵم گۆرانیش ڕەنگە ئەڵێ ماڵی ئاغا گەشکاری ئەو ئەڵێ ماڵی ئاغا منیش دایم ئەڵێ ماڵی پاشا ئەڵێ ماڵی ئاغا گەشکاری ئاوێنە بەندە کەس نازانێ بە ژمارەی پەنجەرە چەندە بە هەقە ژمارەی پەنجەرە ژمارەی ئەوان ماڵەکەیان 50 ئەوەنە ژوور بووە هەموو سەقفەکان ئاوێنە بەند بووە ئەگەر وێنەی ناوەوە هەبێت تۆ ئەتوانی لە ڕێک ئەو شتە بیگێڕیتەوە بۆ ئەو زەمەن وێن هەندێ وێنەی دەرەوەیە بە پێی وێنەکان تۆ ئەگەڕێتەوە بۆ ئەو زەمەنە. وێنەکان هەیە ئەتوانرێ سوودی لێ ببینرێ؟ بەڵێ. وێنەکان هەیە ئەتوانرێ سوودی لێ ببینرێ؟ ئەو وێنانە مەبەستم نرخ لێرە باسی نرخی وێنە ئەکەم. بەڵێ. یەکەم شت یەکەم هەنگاو پشتبەستن بۆ وێنانە تۆ ئەبێ ئیش کەی لەسەر ئەتوانی کاری لەسەر بکەی. بەڵێ. بەڵێ. مامۆستا لە باسکردنی ئەم پڕۆژەیە وێنەیەک لای بەڕێزتان کە بڵاو نەکرابێتەوە یان لای کەسێکی تر خێزانێکی هەڵەبجەیی وێنەیەک دەست بەڕێزتان کەوتبێت کە کارەساتێکی هەڵەبجە بگێڕێتەوە و جارێ بڵاو نەکرابێتەوە هیچ وێنەیەکتان لا هەیە لەو جۆرە؟ ئێستە ناڵێم من لە سەرەتای ئیشەکام ئەو ئەلبومانەی کە لەبەردەستی منا بوو چەند ئەلبومێکە هەموو وێنەکانی کەس نەیبینی. زۆربەی زۆری وێنەکان کەس نیە دڵنیام لەوەی ئێمە وێنەی وامان دەست ئەکەوێ بۆ ئەوەی نرخی ئەزانێ ڕەنگە ئا ئەوا سەعاتێ بیەسێ بەرامبەر بە وێنەکە دڵنیام چونکە بە تایبەتی ئەو بەگزاد جافانەی کە لە بەغا و لە خاریجن چونکە ئەوانە لە زووە چوونەتە بەغا و لە زووە چوونەتە دەرەوەی وڵات ئەوانە ئەگەر وێنەکانی خۆیانمان بۆ بگێڕنەوە دەست ئەو وێنانەمان دەست هی 20 و 30 و چلەکان بە تایبەتی 20 بیستەکان ئەوانە لە ڕاستی ئەو وێنانە نرخیان لە ینی ناخەمڵێنرێ هەر وێنەیەک ئەگەر لە وڵاتی خاوەن ئەقڵا بێ وێنە بە پارە ناکڕێت. مامۆستا کۆچەر فۆتۆیەک هەیە وێنەیەک هەیە کە وای لێ کردبێتیت هەتاکو ئێستا لە خەیاڵت مابێتەوە تەبعەن ئەم وێنانە لای جەنابت بایەخی زۆر زۆر جیاوازە ئەوەی کە لە لای کەسانی ترەیە بەڵام وا هەیە ئەو وێنەیە لە لای تۆ زۆر تایبەتتر بووبێت؟ وەڵایی وێنە وێنەکانی ئەڵەبجە زۆر جوانن بەس من وێنەیەکی ڕۆشنگەری گەورەی کورد ئەحمەد موختار جاف هەیە دایمن من خۆم زۆر سەرچاو بە ئەحمەد موختار دایمن ئەڵێم ئەو پیاوە ناحەقی حەقی خۆی نەدراوەتێ و پێیشەوەم ڕۆشنگەر چونکە ئەو تەنها شاعیر نەبوو زۆر لایەنەکانی کەی گرنگترە لە شاعیرێتەکەی. وێنەیەکی ئەحمەد موختار هەیە بە مشکیەوە، ئەو وێنە دایم من ئەچمەوە سەری، سەیری ئەکەم، دائەنیشم بەرامبەری، حەز چێژی لێ ئەبینم، لێی تێر نابم و زۆر وێنەی کەیش هەیە کە من بەو بەو جۆرە یانی چێژی لێ وەرەگرم. بەڵێ مامۆستا لە کۆتاییا ئەگەر بەڕێزتان داوا لە هەر خێزانێکی هەڵەبجەیی بکەن ئەگەر لە هەر شوێنێک بن لە ئێستادا بینەری ئەم بەرنامەیەن یان دواتر ئەم بەرنامەیە ئەبیننەوە کە هەر وێنەیەکیان لابێت هاوکاری پرۆژەکەی ئێوە بکەن و پرۆژەکەی ئێوەی پێ دەوڵەمەندتر بکەن. وەڵایی بەر لەوە حەزەکەم ئەگەر کات هەبێ من لەگەڵ کاک ئامانج هەیە وازانم سەرۆکی بنەماڵە دێرینە کاک ئامانج برادەرین هاوڕێین ئەو ئیشە لەو بوارە ئیشەکە هەرچەند من ئەوە بواری من لە بواری کا ئیشەکەم بەس ئەوە بووە بە خەمم ئەبێ ئیشی تیا بکەم. زۆر لە بنەماڵە هەڵەبجەیەکان کە لە پەنجاکانەوە لە شەستەکانەوە ئیتر پێیان ئەڵێن هەڵەبجە سلێمانییەکان. هاتوونەتە سلێمانی. هینی مشتەرەکمان هەیە لەگەڵ سلێمانیا لەگەڵ شوێنێکەی شامان بە هەمان شێوە سلێمانی هەیەتی. ینی زۆر بنەماڵەی هەڵەبجەیی هەن خەڵکی سلێمانی. ئەو ئەوی حەزەکەم ئیشە بکەین لە بینی ئەو خاڵە هاوبەشانە بیکەین بەیەکەوە ئەوە زۆر زۆر گرنگە ئەوە. سەبارەت بە این داواکارم لە تەواوی ئەو خێزانە خۆشەویستانەی هەڵەبجەی و غێر هەڵەبجەیی هەر بەڕێزێک ئێمە جگە لە هەڵەبجەیی زۆربەی خەڵکە منۆرەکانی کورد لە پیرەمێردەوە تۆ چ ناوێک ئەیەنی فەترێ فایەق بێکەس زۆربەی شاعیرەکان فەترەیەکی گرنگی ژیانیان لە هەڵەبجە ژیاون و زۆرێک لە خێزانەکانی بەتایبەتی سلێمانی فەترەیەکی ژیانیان هاتوون لە هەڵەبجە ژیان بەهۆی فەرمانبەری ئەوان هەر بەڕێزێک لەو بەڕێزانەیش و خێزانە هەڵەبجەیەکانیش هەر وێنەیەکی هەڵەبجەی کۆنیان لایە، ئێمە ڕێوشوێنی خۆمان دیاریەکەین، با شوێنی خۆمان دیاری کەین، ستافەکە دروست کەین، ئەو کاتە لە ڕێگەی سۆشیال میدیاوە پێ ئەڵێ پێیان ئەڵێین کە ئەو وێنانە بگاتە دەستی ئێمە، ئێمەش بە ئەمانەت من زەمانی هەمووی ئەکەم، هەر وێنەیەک هینێ شوختێکی تێبوو حەقی خۆیەتی گلەیی لە من بکا لێیان وەرەگرین و دوای کە scan و زانیارەکانمان گواستەوە بۆ سەر بۆ لای خۆمان document مان کرد ئێمە وەک ئەیخەینەوە خزمەتیان سوپاس بۆ ئێوەی بەڕێزیش ئەکە ئەم دەرفەتتان بۆ ڕەخساندی. سوپاسی بەڕێزت دەکەن و هەوڵە جوانەکەت و بە هیوای کە ئەو کەسانەی ئەو خێزانەی کە فۆتۆی کۆنیان لایە هاوکاری بەڕێزت بن بەوەی کە وێنەکانیش بپارێزرێت لەو ڕێگەوە و هەمووان هەم چێژی لێ ببینن هەم زانیاریەک بێت لەگەڵ هەمووانە هاوبەشی پێ بکرێت زۆر بەخێر بەهیوام ئەمە ینی شاری سلێمانی هەولێر و شارەکانی کەش گرنگی وێنەیش چونکە بۆ من هەر هەڵەبجە بەڵێ من خەڵکی هەڵەبجەم کوردستان خەممە ینی هەر خەمی وێنەی هەڵەبجەم نییە، خەمی وێنەی سلێمانیمە، هەولێرمە، دهۆکە، چونکە بە هیوام ئەو ئەوە پێویستی بە دەزگایەکە، مەفروزە خۆی حکومەت ئەوە بکا، بەڵام کە لە غیابی حکومەتە ئەگەر کۆمەڵی خەمخۆر هەبێت ئەو کارە بکەن باشە و ئەگەر حکومەتیش خۆی هاتەوە ئامادە بوون ئامادە بوو تا ئیسە ئامادە نییە بەداخەوە ئەو کارە بکا و چونکە ئەوە لە ڕێگەی دەزگایەکی گەورەوە ئەکرێ بەڵام ئێمە ئەوەی هەڵەبجە ئەکەین. دەستان خۆش بێ ئیشەڵڵا تەمەن درێژیش بیت کە بتوانی هەموو پڕۆژەکە بە تەواوەتی ئەنجام بەی.